دیارە ئەمڕۆ کۆبوونەوەی پەرلەمانی کوردستان بوو بۆ قسەکردن لەسەر یەکێک لە تەوەرە گرنگەکان کە مووچە و لێبڕینی مووچەی هاوڵاتییە و کورتهێنانە لە چاکسازی و کورتهێنانە لە مووچە. بەڵام هەر ئەمڕۆ گرژییەکی زۆر لەناو پەرلەمانی کوردستان ڕوویدا، بە هەر هۆکارێک بێ دیارە نەیانویستووە ئەو باسە گرنگە بخەینە ڕوو. لەسەر مەنەسە پەرلەمانتارێک پەلاماری پەرلەمانتارێکی دیکەی دا، نەمزانی هۆکارەکە چی بوو. مۆبایلەکەم بەدەستەوە بوو، security یەک هاتە ژوورەوە، هەر لەناو هۆڵی دانیشتن، لەناو هۆڵی پەرلەمان، لە کاتی جەلسە، لە شوێنی خۆم مۆبایلەکەمی لە دەستی فڕاند و ڕۆیشت. چار هەموویان چوار پێنج security بوون و ئیشیان لەسەر ئێمە کرد. دەرکەیان لەسەر داخستین، نەیانهێشت مۆبایلەکەش بهینینەوە. لە دواییدا بەڕێز هەلەس ببورن بەڕێز هەلەس خانیش کە پەرلەمانتاری فراکسیۆنی یەکگرتووە، مۆبایلیان لە دەستی ئەویش فڕاند. لە ڕاستیدا من لەو نەزڕەیەوە باسی دەکەم. کاتی خۆی کە ئەمن لە شەقام بووم بە هەمان شێوە مۆبایل پەلاماری مۆبایلەکەی منیان دا کە ئێستا خەڵک بە چاوم دادەداتەوە. بە هەمان شێوە بێیتە بەرزترین لوتکەی دەسەڵات و لوتکەی یاسادانان هەمان شتت لەگەڵ دووبارە بکرێتەوە، مەعنای وایە فەرقی پەرلەمان و فەرقی شەقام هیچ نییە. لە ڕاستیدا نەمهێشت بەسەریاندا تێپەڕێ، مۆبایلەکەم لێ سەندنەوە بە یارمەتی هاوکارانم، بە یارمەتی برایانم و خوشکانم لە فراکسیۆنەکە. بەڵام ئەوەی کە بەرامبەرمان کرا لە پێناوی ئێمە کە پارێزبەندیمان هەیە کە ئەو پەرلەمانە خۆی هیچ حسابێکی بۆ حەسانەی پەرلەمانی نەکا، هەموو ڕۆژێکیش بە جۆرێک لە جۆرەکان شکۆی پەرلەمانتار و شکۆی ئەو پەرلەمانە دەشکێنرێ لە سایەی سەری حزبە دەسەڵاتدارەکان بە تایبەتی یەکێتی و پارتی. سوپاس. هەلبەت ئەڤ نە جارا ئێکێ یە ئەف بێ ڕێزیە دەرحەقێ پەرلەمانتارا تێتە کرنێ. ت ماوێ چووی ژی دا پاسەوانێ ئێک ژ دەسەیا سەرۆکاتیا پەرلەمانی هاتە ناف هۆڵا پەرلەمانی دا و پەلەماری پەرلەمانتارا کرد. ئەڤ ژی قیما بێ ڕێزیێە. ئەگەر ئەڤ تشتەکی بگەهینتن وێ چەندێ دگەهینتن کو چاڤ ترساندنەکە بۆ پەرلەمانتارت بوێرت ڤی پەرلەمانی دا ئەوێت ئەڤروکە خوب نینەرت خەلکی دبینن. دەستپێکا کۆمبۆنێ دەمێ ئەم چوینە ژوورڤە دیار بۆ حالەتەکێ تەوارئ بۆ یە ئاسایی نەبۆ ئەڤروکە کۆمبۆنا پەرلەمانی هژمارەکا هەرە زۆر ئەڤروکە ژی یا security ئینا بونە بەر دەرگەهێت هۆڵا پەرلەمانی جهێ داخێ بۆ ئەف security یە پتر هات بونە بەر هەر دوو دەرگەهێت ئەم بێژین جەناحێ معارەزە یان وان کەسانت ئەڤت دەنگێ نەخێرت پەرلەمانی دا بلندت کەن. دەمێ دکتۆرا شایان پەلامارا وێ هاتیە کرینت ناف هۆڵا پەرلەمانی دا و مۆبایلا وێ برینە ژ دەرڤە، ئەز دیڤ چووم دا مۆبایلا وێ بینم جهێ داخێ بۆ بەرپرسەکێ مازن کو ناڤێ وی بۆ مە نەهاتە دیار کرینێ، هندی من داخاز کر ناڤێ ڤی کەسی چیە ناڤی بۆ مە نەهاتە دیار کرینێ، ئەوی پەلامارا من کر و مۆبایلا من بر، دەمێ من ئەف کەسێ هەگرتی دا مۆبایلا خۆ ژێ وەرگرم، تشت هەمیێ ڕێکخستی بۆ، هەمیێ مەدرۆز بۆ، ئەڤە پلانگێرییا هاتیە کرنێ، ئێکی موبایلا مە دا فێدیتر و تەحویل کرن، ب دەهان دەهان کەسانت ب جلێت مەدەنی ئەڤروکە ل وێ هۆڵا یان مەمەڕێت پەرلەمانی کەتنە ناڤبەینا مە و وان کەسان دا ئەڤت موبایلت مە برین، ئەم نزانین ناڤت وانە چنە، ئەم نزانین ئەڤ کەسانت هە کینە، ئەم نزانین کینە. یعنی احتمالە احتمالە هەندێک شوانە. یەک دووەکیانم دیتبوو. ئەم ئێکە شوانە من زانی ئەو کەسێ مۆبایلا من بری پشتی من دیف چۆن کری من ناوی وێ زانی لێ خۆش نابم ددەمە دادگەهێ لجنەژی ئەڤرۆ هاتە پێکینان بە جهێ داخەیە پەرلەمان. پاسەوانی پەرلەمانن یان پاسەوانی کەسایەتیەکی ناو پەرلەمانن مادەم ناوی دەزانن؟ ئەوێت من یاسی و مۆبایلا من بری security یە پەرلەمانی بخۆ بخۆیە ئەوی بە جهێ داخێ بۆ 10 کەسانت دیتر بجلت مەدەنی ئەز گرتم یعنی ئەڤەیە عذر ماسترەش قبحەتێ سەروکا پەرلەمانی پشتنیە چمە ژورە بژمێ موبایلت مەبرن سەروکا پەرلەمانی موبایلت مەبرن بژت من ئاگەهل هیچ تشتێکی نینە بژمێ هاتنەت ناف هۆڵا پەرلەمانی دا هێرش کردنە سەر دکتۆرا شایان بژت من ئاگەه لێ نەبووە ئایا دەسا سەروکاتیا پەرلەمانی تول بەرزترین جهت ڕینە خارێ تە ئاگەهل پەرلەمانتارت خۆنینن؟